Li ser Twitterê, li ser medyayê, li ser televîzyonên Tirkiyê muhasebeya vê yekê tê kirin û her wiha li ser kêmasiyê ya niha tên tê rawestandin bi taybet jî. Bêguman hêviyên gelekan ji kesên ku dengên xwe di vê hilbijartinê de dane Ebas hêviyên wan jî şikestine ji ber ku wan çaverê dikir ku eniya muxalefetê dengekî zêdetir bistîne. Lê belê ne li gor hêviya wan derket encamên hilbijartinê. Her wiha bi taybet ew Rapirsînên ku dihatin ragihandin jî em dikarin bibêjin ku yanî ji yanî sedan dehê wan ancax kariye van encaman bîne pêşberî çavê raya giştî ya Tirkiye û her wiha cîhanê. Li aliyekî erê ev heye munaqeşeyên nava Tirkiyê de li aliyê din jî Foxa li derve ya li ser Tirkiye bi çi awayî em ê van mijaran biaxivin lê mijareke din ku di rojevê de ye niha Sînan Oğan ketiye radara Recep Tayyip Erdogan û Kemal Kiliçdaroglu ku di hilbijartinên serokkomariyê de du milyon û 800 hezar deng wergirtine. Digel vê yekê nîqaşên li ser sindoqan hene. Ev yek tê gotin ku eger e reng û dirûvê hejmara sendeliyên di nava parlamentoya Tirkiyê de jî biguherîne. Yanî mînakek di vî warî de jî niha halê hazir li Tirkiyê yek ji wan mijaran e ku tê nîqaşkirin lê niha mêvana me jî li ba me ye. Reyyan Hewramî. Yek ji pispora peywendiyên navdewletî ku siyaseta Tirkiyê jî ji nêzîk ve dişopîne di heman demê de ku endamê cîbicîkirdinê pêşûyî Yekîtî Iraqî li Tirkiye. Min rast got ez bawer dikim herhalde. Yanî di heman demê de em dixwazin bizanibin yanî di vê proseya hilbijartinê de te jî wekî kesekê di heman demê de kar kir li vê hilbijartinê di nava sindoqan de tu li ser kar bûyî. Lê wekî Kurdeke ji bajarê Silêmanî ku tu li Tirkiyê dijî, em dixwazin ji çavê te pêşî bizanibin hilbijartin çawa ne, encam, karvedan wekî çavdêreke Kurd. Bi navê Xwedê Gewre û Mihreban sereta destxweşî em raportetan lê yekem. Bi rastî ew hilbijartinê ke emsal rûya li welatî Tirkiyeyê etwanim bilem yekêke li girîngtirîn hilbijartinekan li ser astî nek Tirkiye belku li ser astî cîhane. Çunke lem هەڵبژاردنەیە گۆڕانێکی یعنی بڵێین ناوجەرگەی گۆڕانێکی بنەچەیی لەسەر ئاستی تورکیا ڕوئەیا کە کاریگەری ئەبێت لەسەر وڵاتانی دراوسێ لەسەر ئەو وڵاتانەی کە بڵێین ئەیانەوێ زلهێزەکان ئەیانەوێ وڵاتی خۆیان سیاسەتی خۆیان بەسەر وڵاتەکانی ترا بسەپێنن بۆیە من باس ئەەکەم کە لەم هەڵبژاردنە بەپێی ئەنجامەکان ئەنجامێکی چاوەڕوان نەکراو بوو کە بەپێی ئەو ڕاپرسیانی کە کرا پێش هەڵبژاردنەکان بڵێین زۆر ئەنجامێکی سوپرایز بوو بۆ هەر هەموومان کە چاوەڕێمان نەئەکرد بەو ئەنجامانەوە بگاتە دەستمان. ئێمە لە سەر سندوقەکانی دەنگدان بووین الحمدللە ئەتوان بڵێم هەڵبژاردنێک دەنگدانێکی ئارام بوو تا ڕادەیەک ڕاستە لە هەندێک شوێنەکانە لە هەندێک بنکەکانە خوڕا یانی بڵێن مشکلە ڕوویە بەڵام بەو ڕادەیە نەبوو، بە شێوازێکی عام ئەتوانین بڵێین هەڵبژاردنێکی ئارام بوو. مەسەلەن niha dibêjin dibêjin gelek dengên Partiya Çep ya Kesk li ser MHP'ê hatine nivîsandin. Li Stenbol, Îzmîr, Enqere, Edene, Mêrsîn, Diyarbekir, Wan, Riha, Mûş, her wiha Colemêrg. Niha jî Lijneya Hilbijartinê ya Bilind van dengan carekî din li YSP'ê vedigerîne. Xwey ئەزانی چی کاک ئازاد ئەتوانین بڵێین ئەم بابەتە لە سەرەتاوە ئەم ڕێککەوتنەیان بە شێوازێکی تا ڕادەیەک ڕاست نەبوو چونکە کورد لە ڕووی ئایدۆلۆژیا لە ڕووی بیرکردنەوە لەگەڵ معارەزەیا یەکی نەئەگرتەوانێ لە چەند خاڵێکی کەمترا نەبێت چەند بەس لەو خاڵەیە کە ئەوان ئەیانەوێت گۆڕانێکی سیاسی گۆڕانێک ئەو کە ڕئیس جەنابی سەرۆک کۆمار بگۆڕن بۆ کەسێکی تر بەس لەم خاڵەیە هاوبەشیان هەبوو لە خاڵەکانی ترا لە ڕووی ئایدۆلۆژیەوە ئەوان زۆر زۆر یانی جیاواز بوون بۆیە من وای ئەبینم هەر لە سەرەتا ئەم ڕێککەوتنەی هەدەپە لەگەڵ معارەزەیە بۆخۆی وای کرد کەم ئەنجامانە بگەیەنێت بەڵام لە دوای ئەم ئیعترازانەی کە هەدەپە گرتوێتیە بەر ئەو دەنگانە ئێمە ئەزانین کە جەهەپە چۆن سیاسەت بە سیاسەت مامەڵە ئەکات کە ئەیەوێت دەنگەکانی تر ئەم معارەزەی هەدەفێکی هەبوو بۆ ئەوەی جەهەپە بتوانێت خۆی بەرز کاتەوانێت لەسەر حیزبەکانی تر بۆیە ئەنجامەکەشی هەر بەو شێوازە بوو کە ئەو ئەیویست. ئەو دەنگ هەر ئالیەک ئەساس بۆ خۆی بۆ ئەوەی بۆ ئەوەی 20 ساڵی پێشوو کە چی ڕوویاوە لە تورکیاە. هەوڵبات دووبارە سیاسەتی خۆی بەقوەت بکاتەوە بەس نەک لەسەر حیزبەکەی خۆی لەسەر حیزبەکەی حیزبی دەوروبەری مەسەلەن ئەمە حیزبی هەتەپەیە کوردەکانە ئەمە حیزبی مەهەپەیە ئەمە حیزبی ئەمەیە یعنی بەر لەسەر حیزبەکانی تر بتوانێت خۆی بەرزکاتەوە دووبارە چونکە خۆی بە تەنیا ناتوانێت دووبارە هەڵبستێتەوانێ و بتوانێت کاریگەریەکی سیاسی لە وڵاتی تورکیا بەرپا بکات. باشە تو کێمبوونا دەنگێن کوردان چاوە دبینی لە هەمبەر YSP مەسەلە پارتیە چەپ یا کەسکان مەسەلە di hilbijartinên ساڵa 2018 de dengê YSP yanî HDP zêdetirî 6 milyonan bû. Niha 2 milyon jê kêm bûne. Tu vê yekê çawa dibînî? Ji bo çi mesela ev deng kêm bû? بۆ چەند هۆکارێک ئەگەڕێتەوانێ یەکێک لەو هۆکارانە کە 9 ملیۆن و بەپێی ئەو ڕاپرسیانی پێمان گەیشتووە 9 ملیۆن کەس ئەیتوانی لە باکووری کوردستان دەنگ بە بەڵام تەنیا 7 ملیۆن دەنگدەر هەبووە کەواتە ئەمە خۆی بۆ خۆی بابەتێکە خۆی بۆ خۆی هۆکارێکە کە دەنگی کوردەکان لە باکووری کوردستان کەم بکات چونکە خەڵکی ئێمە خەڵکی باکووری کوردستان بەداخەوە هەمویان نەچونە سەر سندوقەکانی دەنگدان بۆ ئەوەی ئەو گۆڕانی کە خۆیان ئەیانەوێت ڕووبات لەسەر سندوقەکانی دەنگدانە. و بابەتێکی تریش کە وای کرد دەنگی کوردەکان کەم بکات هەن ئەو هەر دووبارە ئەگەڕێتەوانێ بۆ ئەوەی کە لەگەڵ معارەزایەکی گرت چونکە ئێمە ئەزانین کە کوردەکان ئەگەر بیانەوێت لەگەڵ معارەزا یەک بکرێت جەهەپە کێیە؟ جەهەپە هەر ئەو حیزبەیە ئەو حیزبە ئەتاتورکیە کە وەختی خۆی ئازاری بە کوردەکان گەیاند کەواتە ئەمە ئەتوانین بڵێین خاڵێکە کە کوردەکانی باکوری کوردستان دووبارە ئەم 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 تراژیدیایان ناوێتەوانێ دووبارە نایانەوێ کەسێکی تر لە حیزبی ئەتاتورک بێتەوانێ سەر حوکم و کوردەکان ئازار پێ بگەیەنێ ئەمەش وای کرد کە دوور بکەونەوە لە سندوقەکانی دەنگدان. بەلێ jixwe nav Tirkiyê jî yek ji wan munaqeşe heye. Mesela dibêje simbola desthilatê heye li Tirkiyê ya AK Partiyê mesela ji aliyê oldaran ve simbola Partiya Komariya Gel jî heye. Çi kî dere Anıtkabîr e mesela. Her du li gorî xwe xwedî daxwazên pêşbîn in. Yanî bi taybet di warê ew ê de ew dikarin biçin mesela destûreke manewî ji hinek deveran bistînin. Lê belê mesela simbola Kurdan nîne mesela. Dema ku Kurd dikevine hilbijartinê ji bo wan ew tiştê pîroz çi ye mesela? Yanî çi amadekariyê dikin? Yanî ew mijara ku te got niha yek ji wan mijara jî ku li Tirkiyê tê nîqaşkirin. Ji bo çi Kurd jî ji xwe re tiştekî destnîşan nakin? Madem wisa beriya ku em derbasî reaksiyonên dervê welêt bibin li ser vê jî ez boçûna te wergirim. بە ڕای من لەم بابەتەیا ئەتوانین بڵێین کوردەکان مافیان خوراوە. بۆچی؟ هەر کەسێک لە جوغرافیای کوردستانا، لە جوغرافیای باکووری کوردانا، لە وڵاتی تورکیایا ئەگەر بیەوێت تۆزێک دەربکەوێت، تۆزێک مەجال با بە خەڵکی تر، تۆزێک ئەوەی کە یارمەتی خەڵکی بات، بیەوێ ببێ بە سمبول لە باکووری کوردستانا، سیاسەتی وڵاتی تورکیا ڕێگە بەمە نایات. یەکسەر بۆ کوێ ئەبا بۆ سجنی ئەبات کە لەم بابەتەیا ئەمە ئازادیەکی ڕادەربرین نابینین لەم بابەتەیا یان ئەتوانین بڵێین بە شێوازێکی زۆر کەمتر ئازادی ڕادەربڕین ئەبینین ئەگەر کەسێک بیەوێ ببێ بە سومبول ڕێگەی پێ نادرێ چونکە لە ڕووی ئایدۆلۆژیاوە لە ڕووی فیکرەوە لە ڕووی دینەوانێ لە ڕووی هەر ئەو کەس ئەو ئەو یاسایانەی یان ئەو یاسا کۆمەڵگایانەی کە وڵاتی تورکیا هەیەتی ئەگەر بە دڵیان نەبوو یەکسەر هەموویان داوای لەسەر قەید دەکەن و یان ئەوەی کە ئیمزای لەسەر کۆکەنەوە بۆ ئەوەی چی بۆی ئەم کەسە ببێتە سجن بۆ ئەوەی کاریگەری لەسەر باکوری کوردستان نەبێت. وەکی بۆچوونەکە ئەساس دیرۆکی کور و بیردۆزیە لە هەمبەر کوردان ئەساس یانی تو مەبەستا وێ دکی نهام دەرباسی دەرڤە بن لە دەرڤە یانی li cîhanê hilbijartinên li Tirkiyê çawa hatine nirxandin û çawa tê nirxandin? Heta niha mesela me sernavek nedît li medya cîhanî ku li Tirkiyê hilbijartin bi awayekî demokratîk derbas bûye yan jî adilane û li gor rê û rêgezên hiqûqê derbas bûye. Îcar xwendina te çawa ye? Mesela Emrîka, Rûsya, em bêjin ev welat çawa dibînin? Yanî yekem pîrozbahî ji Îranê hat mesela bo Tirkiyê. خۆی لەبەر ئەوەی دووبارە باسی ئەکەمەوە چونکە ئەمە هەڵبژاردنێکی زۆر زۆر گرنگە لە وڵاتی تورکیایە بۆیە ئەمە کاریگەری ئەکەوێتە سەر سیاسەتی وڵاتانی دەوروبەر مەسەلەن ئەمریکا مەسەلەن ڕوسیا مەسەلەن ئێران ئێران بۆچی یەکەم دەستخۆشی خۆی یەکەم پیرۆزبایی خۆی نارد بۆ تورکیا چونکە بۆچی ئەنجامەکەی تەئسیر ئەکات کاریگەری ئەکات لەسەر وڵاتی ئێران لەبەرئەوەی ئەگەر کەسێک بێتە سەر حوکمی تورکیا و حوکمی تورکیا بکات ئەگەر لەگەڵ یاساکان یان لەگەڵ ئەو ئەو ڕێگە ستراتیژی ئەو ڕێگە ستراتیژی کە لە سیاسەتی نێودەوڵەتیا هەیە ئەگەر لەگەڵ ئەوانە نەگونجێت. کەواتە ناتوانن وڵاتانی دەوروبەریش تەفاهوم بکەن لەگەڵ تورکیایە ئەگەر ئەو ڕەئیسە نەیەتە سەر حوکم کە لەگەڵ ستراتیژی و لەگەڵ یاساکانی نێودەوڵەتی تا ئەگونجێت. بۆیە لە وڵاتی ئەڵمانیا مەسەلەن ئەونە دەنگدانی تورکیا تەئسیری هەبوو هەندێک لە کەسە سیاسیەکانی وڵاتی ئەڵمانیا ڕای خۆیان دەربڕی لە ڕێگەی تویتەرەوانێ مەسەلەن جێم ئۆزدەمیر کە وەزیری کشتوکاڵی ئەڵمانیایە باسی ڕای خۆی دەربڕی لەسەر هەڵبژاردنەکانی تورکیا باسی ئەوە کا کە ئێمە ئەم نەتیجەیەمان پێ باش نییە لەبەر ئەوەی ئێمە ئەم نەتیجەیە ئەم ئەنجامە وامان لێکا کە مافەکانی ئافرەت لەگەڵ هاوڕەگەزبازان نەتوانن ئازادی خۆیان وەربگرن لە وڵاتی تورکیا. واتای ئەوەیە واتای ئەوەیە کە پلانێک دانراوە بۆ وڵاتی تورکیا نەک بۆ هەر وڵاتی تورکیا بڵێ بۆ بگرە بۆ وڵاتەکانی تریش کە لە ڕێگەی ئیستیغلالکردنی بابەتی مافی ئافرەتانەوە بێنە ناو کۆمەڵگەی ئیسلامی بێنە ناو کۆمەڵگەی ئەو متحافزکارانەی چونکە ئێمە بمانەوێ و نەمانەوێ تورکیا یان باکوری کوردستان یان کوردەکان لە ناخیانە ئیسلام هەیە لە ناخیانە ڕێزگرتن لە کۆمەڵگا هەیە ئەوان ئەیانەوێت لەم ڕێگەیەوە خۆیان بخەنە ناو مجتەمەعاتەوانێ بۆ ئەوەی عایلەکان خێزانەکان بنەچەیان بنەچەیان خراپ بکەن و بەناوی ئازادیەوانێ بێن کۆمەڵگاکانمان بەلێ بە کورتاسی ئەز ێ دیسا بۆچنا تۆ وەرگرم ئەز وەختا مە گەلەک گەلەک کێمە ئەز گەلەک کورد دخوازم نها مەسەلا دەستلات دبێژە هەموو ئەوروپا پشتگیریا کەمال کلشتەرۆغڵو دکە تو تشتێکی وسا دبینی یانی ئەو وڵاتێن ئەوروپای پشتگیریا کەمال کلشتەرۆغڵو دکەن یانی پارتیا ئۆپۆزسیۆنیا ترکیە ji bo ku desthilat biguhere helwesteke bi vî awayî heye di xwendina te de؟ بەڕێزم کاک ئازاد ئەم بابەتە تەنیا کە ئەمریکا یان ئەوروپا کە پشتی کلچدار داودۆغلۆ گرێ کلچدارۆغلۆ گرێ تەنیا بابەتی گۆڕانی سیاسی نییە، تەنیا گۆڕانی سەرۆکێکی وڵاتی تورکیا نییە، ئەمە پلانی زۆر زۆر گەورەتری لە پشتەوەیە کە خۆیان بخەنە ناو کۆمەڵگەی تورکیەوانێ بۆی دەستێوەردان چۆن لە وڵاتی چۆن لە عێراق چۆن لە لیبیا چۆن لە لوبنان ڕوویە ئەیانەوێ هەمان سیناریۆ بۆ تورکیاش دووبارە بکەنەوانێ لە ڕێگەی پشتگرتنی کەسێکەوە لە ڕێگەی پشتگرتنی معارەزەوانێ بۆ خۆ خۆشەویستکردنیان لە لای خەڵکی بۆ ئەوەی بتوانن لەم ڕێگەیەوە بێنە ناو کۆمەڵگای تورکیەوە. باش. گەلەک سپاس ڕێیان زۆر سپاس بۆ هەورامی ئێوەش. بۆ وان بیر و بۆچنێن تێن زۆر هێژا. سپاس زۆر سپاس بۆ ئێوەش.